بە ناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمە لای ئێوەی بەڕێز. ئازیزانم بەرنامەی ئەمشەوم بەرنامەیەکی تایبەت دەبێت بە دوو تەوەری گرنگ کە یەکیان لە تەواوی هەفتەی ڕابردووە ڕوویدا و ئەوی دیکەیان لەمشەوەوە دەستپێکی خولەکانی ئەوروپایە کە تەنها ئیتالیای تێدا نییە و هەفتەی داهاتوو ئیتالیاش خولەکەی دەست پێ دەکات. لە بەرنامەی ئەمشەو دوو هاوڕێی ئەزیزم لام میوانن، ئەنجەرەکە لە بەهمەن غەریب و ڕەوەز ئەحمەد. هەردوو هاوڕێکەم جارێک تر بەخێر بن. بەهمەن گیان سەرەتا لە تەوەری یەکەمەوە دەست پێ دەکەین. تەوەری یەکەم کە لەسەر ڕۆشتنی مێسیە بۆ پاریس سەنجەرمان، بەڵام تەوەرەکە بەو دیوەی کە دامان ناوە با بەو شێوەیە دەست پێ دەکەین. هەڵبژاردنی بژاردەی پاریس سەنجێرمان لەلایەن مێسیەوە پاش تۆمارکردنی سەروەرییەکی گەورە لە بەرشلۆنە، بە ڕای تۆ لە چیەوە سەرچاوە ئەگرێ؟ سپاس. بەس لە تەلەفۆنەکە قەرار نەبوو لەسەر میسی قسەکەین، قەرار بوو لەسەر شتێکی تر قسەکەین. ئەیکی باسیەوە بکەین. ئەتوانین باسی کەین، مەفتوحە. زۆر باشە. زۆر سپاس کاک محەممەد، خۆشەویستیم بۆ کاک ڕەوەز کە لەگەڵیا دانیشتم، هاوڕێیەکی زۆر خۆشەویست، ڕێز و خۆشەویستیم بۆ بەڕێزانی کە ئەمان بینن. پێشەوەی من قسەکەم بمەوێت بەس ئیتفاقیە لەگەڵ با پێشەوە شتێ بڵێم، ئازیزانم دەتوانن لە page ی تایبەتی پەیام سپۆرت، ئەگەر لە page ەکەی خۆشتەوە باشتر share ی بکەم، بکەی. قسەکانم تەواو کەم، دوای خۆشم لە share ی ئەکەم. page ی بامەنەوە لە account ی تایبەتی خۆشم بینەری بەرنامەی ئەمشەو بن. بامەن من ئەمەوێ گیان. پێشەوەی قسەکەین لە بری خۆم قسە ئەکەم، ڕەوەزیش توانێت خۆی بە ناوی خۆیەوە قسە کە ئەگەر قسەکەم مەنتق بوو. ئەمەوێ ئیتفاقیەکەم لەگەڵ ئەوەی کە ئەمان بینن. ئێمە نەهاتوین محامی میسی بین لێرە و عەیبەکانی میسی بشارینەوە، یان مەسەن بۆ منە کە باسی باشەکانی میسی بکەین ئێمە وەکو لایەنگری میسی قسەکەین، چونکە تۆ دۆخەکەت لەسەر میسیە، مەجبوری مەقسە لەسەر میسی بکەین. ئەگەر بۆ منە قسەت لەسەر یاریزانێکی تر بووە، ئەگەر مباپێ بێ، ئەگەر نەیمار بێ، بێگومان باسی مباپێ و نەیمار و یان باسی مانوێل نوێرمانە کرد، بەڵام مەسەلەکە میسیە و ئەبێت ئەوەی کە هەیە لەسەر شانمان وەکو ڕۆژنامەنووس، وەکو ئەوەی کە ئەرکێک لەسەر شانمان هەیە بە بینەری بگەینین، چونکە ئامانجی ئێمە و تەسەورەکەم ئامانجی تۆش کە دەمێکە لەناو سەحافەیە تۆ ئەم بەرنامەیەت هەیە، ئامانجە خزمەتکردنی بینەر و تەسقیفکردنی بینەرە، نەک ئەوەی بێی لێرە شەڕ بکەیت و ڕقئەستووری بۆ بینەری نەیاری ڕۆناڵدۆ و نەیاری میسی دروست کەی. حەزەکەم یانی بینەران لەو چوارچێوە گوێ لە قسەکانمان بگرن، نەک لە ئەساسی ڕق و کە قەراری یاوە تۆ ڕقێ لە میسی بیت، من هەرچی قسە بکەم تۆ لە live ەکەیا جوێن و قسەی ناشرین بێ. مەسەلەی میسی، ڕۆشتنی میسی بوو بوو بە نەک ڕۆشتن، با جارێ بژاردە بێ دوای ئەچینە بۆ پاریس سانجێرمانی هەڵبژارد. لەبەرچی پاریس سانجێرمانی هەڵبژارد؟ یەکەم هیچ گرێبەستێکی ئامادەکراو لەبەردەم میسیا نەبوو بۆی بچێت. یعنی تۆ لە وەسعەکەیا بووی. هەر لە کۆنگرەکەەوە مێسیەوەی کە وتی بژاردەی زۆرم هەیە، بەس وتی من ئەوەی کە وتی بژاردەمێ، بەس پاریس سانجێرمان یەکێکە لە بژاردە. نەمبینی بژاردەکەی تر ئەمان بۆ منە پار و پێرار یان بۆ منە ئینتەر میلان، ئینتەر میلان هەوڵەیە، مانچستەر سیتی هەوڵەیە، تا ڕادەیەک چێڵسی، بەڵام نەمان بینی کە شتی واقع و شتی گەورە هەبێ. ئەمە یەک. دووەم یەکێک لەو یانانەی کە توانای دابینکردنی موچەکەی میسیە بێ پاریس سانجێرمانە. پاریس سانجێرمان پارەیەکی زۆری هەیە، پارەیەکی باشی هەیە. ئەمە خاڵێک تر. وە خاڵێکی تر بزانە میسی ئەگەر بژاردەی خۆی بێم، پێم وایە بژاردەیەکی زۆر زۆر زیرەکانەیە، چونکە لەوانەیە ئەو سقلەی کە لە پاری چواتە یانەیەکی ترەوە بە بەراورد بە پاریس سانجێرمان ئەو سقلە زۆرەی لەسەر نابێت لە پاریس سانجێرمانە. بۆ منە کۆمەڵێک یاریزان هەن کە ئەچنە یانەیەکەوە ئەو هێز ئێستا لە بەرشەلۆنە میسی زۆربەی قورسایەکە لەسەر میسی بوو. میسی باید گۆڵی بکردایە، میسی باید گۆڵی دروست بکردایە، گۆڵە شتی گنەکرایان و خەتای میسی پیکی غەڵەتێکریان و میسی هەمووی میسی. ئێستا چۆتە تیپێکەوە باشترین گۆڵچی یۆرۆی هەیە کە دۆنارۆمایە، باشترێک لە باشترین بەرگریکارەکانی مێژووی تۆپی پێی هەیە کە ڕامۆسە و مارکینۆس و کەمپەمپیە، باڵێکی باشی هەیە کە ئەشرەف حەکیمیە، لە ناوەڕاستا ڤیراتی هەیە کە یۆرۆی بەدەستهێناوە، لەسەر و هەمویانەوە دوو یاریزانی لەگەڵە کە نەیمار و مباپێ. بۆیە کەواتە وای کردووە ئەمە ئەو تموحانەی کە میسی پێشتر لەسەری ڕەخنەی لێ ئەگیرا، چامپیۆنزلیگ، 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 ئێستا لەوانەیە چامپیۆنزلیگ لای پاریس سانجێرمان تا ڕادەیەک ئاسانتر بێ وەک لە ئارسناڵ، وەک لە ئەتلەتیکۆ مەدرید. ئەتوانین بڵێین حتا لە بەرشەلۆنەش. ئەتوانین بڵێین میسی بەرەو باشتر چووە. بێگومان بێت. تۆ لە 2015 ئەوە قسەی نەیارەکانی میسیە کە میسی لە چەقبەستوویە بوو. بۆیە پێویستە میسی ئەم update ەی خۆی بکات و واز لەوە بێنێ کە ئیتر هەموو ئەو قورسایی بەرشەلۆنە کە لەسەر کە بەرشەلۆنە ئەکەوێت سەری بێ میسی باجەکەی باش. ڤالڤێردیە گۆڕایان و میسی سیتین بۆ ئەیان و میسی کومان ئەڵێ میسی. باسە چینەوە سەر باسی بەرشلۆنە، بەرەی هەر ناچارین باسی بەرشلۆنە بکەین. و ڕەوەزیان من بە دیوی هاندەرێکەوانێ یا کۆمەڵێ قسە کە لەسەر میسی کرا لە کاتی نوێکردنەوەی گرێبەستەکە، لەوەی کە با من ئەم قسانە بکەمەوانێ بۆی کە ئەمە وەکو پرسیارێک بیکەم کە ڕەنگە ئێمە قەناعەتمان بەم شتانە نەبێ و خوێندنەوەی جیاوازمان بۆی هەبێ. بەرشەلۆنە هەموو شتێکی بەخشی بە میسی. بەرشەلۆنە میسی ژیانی بەخشیەوە بە میسی. بەڵام میسی لەم جارەیانە لە نوێکردنەوەی گرێبەستەکەیا ئەمە قسەیە یانی یەکێک لە هاندەرەکان کە کردوێتی بەوەی کە ئەبوایە میسی بە مەرجەکانی بەرشلۆنە رازی بوایە بۆ نوێکردنەوەی گرێبەستەکەی، لەگەڵ ئەوەی مێسی خۆی لە کۆنگرەکەشا پێداگری لەوە کرد کە ئەو هەموو شتێکی کردووە بۆ مانەوە لە بەرشلۆنە. با بزانم خوێندنەوەی تۆ لەسەر ئەمە چییە؟ زۆر سپاس بۆ ئێوە. ئەمەوێت لەوەی بەهمەنەوە دەست پێ بکەم. بۆچی میسی پاریس سان جێرمانی هەڵبژارد؟ لەبەرئەوەی کە هەردووکیان یەک هەنگاویان هەیە. هەم میسی هەم چامپیۆنزلیگ بەدەست بێنێ، هەم پاریس سان جێرمان چامپیۆنزلیگ بەدەست بێنێ. ئێستا ئامانجی هەردووکیان بۆ بە یەک شت. میسی چەند ساڵە چامپیۆنزلیگ دوورە، پاریسیش ئەو هەموو پارەیە سەرفەکە، ئەو هەموو پێکهاتەی دروست کردووە تەنها لەبەر چامپیۆنزلیگ نا، پاریس خولی فەڕەنسا تۆ وازی لێ بێن پار لە دەستی یاوە، دۆخێک گۆڕا و ڕاهێنەر گۆڕا و شتانە، ئیژینا هەموو چاوی پاریس سانجێرمان یەک نازناوی چامپیۆنزلیگ، هیچی تر، ئەم شەڕ و فەردەنە ئەکرێ بەس بۆ نازناوێکی چامپیۆنزلیگ، میسیش هەمان ئامانجی هەیە، ئەمە ئەو. لەبارەی ڕۆشتنی بۆچی بەرشەلۆنە هەموو شتێکی بە میسی بەخشی بۆچی میسی گرێبەستەکەی نوێ نەکردەوە مەوزوعی ڕۆشتنی میسی لە دەمی لاپۆرتاوە کە خۆی قساکە ئەڵێ ئێمە هەموو شتێکمان کرد بۆ مانەوەی میسی میسی خۆشی ئەڵێ من هەموو شتێکم کرد بۆ مانەوە لە بەرشەلۆنە ئەی بۆچی ڕۆی مەوزوعی ڕۆشتنی میسی لە بەرشەلۆنە من زۆر زۆر بە ڕوونی باسم کردووە و بڵاوم کردووە لە لای خۆمەوە کە هیچ پەیوەندی بەوە نەبووە کە یعنی غەڵەتی لاپۆرتا بێ یان غەڵەتی میسی بی یان ئەوە بێ بڵێ یەکێک ئەڵێ بۆ بێ پارە با دوو ساڵ بێ پارە یاری نەکردایە مەسەلەکە ئەوە نییە مەسەلە ئەو یاسایە کە لە ناو ئیسپانیا هەیە بەپێی ئەو یاسایی کە لە ئیسپانیا هەیە تۆ ئەبێ بڕی مووچەی یەک ساڵی هەموو یاریزانەکانی یەکسان بێ بە لە سا حەفتای داهات. ساڵانی رابردوو کە کۆرۆنا نەبوو لە یانەی بەرشەلۆنە ئەوەنە داهات هەبووە مووچەی یاریزانەکانی هەرچۆنێک بوایە نەگەشتبووە لە سا حەفتای داهاتەکەی. بەڵام ساڵی رابردوو لەبەرئەوەی کە کۆرۆنا بوو، لەبەرئەوەی کە خەڵک نەیتوانیوە درێس بکڕێ بچێتە ناو یاریگاوە، لەبەرئەوەی کە خەڵک نەیتوانیوە بلیت بکڕێ بچێتە ناو یاریگاوە، لەبەرئەوەی کە خەڵک نەیتوانیوە سەردانی مۆزەخانەکانی یانەی بەرشەلۆنە کە ساڵانەها ملیۆنان دۆلار پەیاکە بۆ یانەی بەرشەلۆنە، لەبەرئەوەی کە پارەی پەخش کەم بۆتەوە، پارەی ڕیکلامی نای کەم بۆتەوە، پارەی ڕاکۆتین کەم بۆتەوە، هەموو ئەم پارە کەم بوونەوە بۆچی؟ بەهۆی دۆخی خراپی کۆرۆنا و قەیرانی ئابووریەوە کە هەموو جیهانی گرتۆتەوە، کە ئەمەش وای کردووە داهاتی یەک ساڵی یانەی بەرشەلۆنە کەمتر بووە لە مووچەی یارزانەکانی یانەی بەرشەلۆنە، کەواتە یاساکەی یەکێتی تۆپی ئیسپانیا ئەکتیڤە بێ، کە ئەم یاسایە بەس بۆ بەرشەلۆنە نییە، بۆ ئەتلەتیکۆ مەدریدە، بۆ ڕیاڵ مەدریدە، بۆ هەموو تیپەکانی ترە. بەڵام بۆ بۆ بەرشەلۆنە ئەکتیڤ بووە؟ لەبەرکە بەرشەلۆنە لە ساڵانی ڕابردووە کۆمەڵە یارزانی هێناوە بە مووچەی زۆر، هیچ کێشەیەکی نەبووە، چونکە ساڵانی ڕابردوو داهاتی یانەی بەرشەلۆنە نەک لە یانی مووچەی نادی بەرشەلۆنە لە سا حەفتاش لە سا دەی داهاتیش نەبووە، بەڵام لەبەرئەوەی کە پار داهاتی نەبووە ئۆتۆماتیکیەن مووچەی ساڵێکی بەرشەلۆنە زیاتر بووە لە داهاتی یانەی بەرشەلۆنە، بەمەش یاساکە ئەکتیڤ بووە، بەمەش وا بووە کە تۆ ئەبێ قوربانی بی، قوربانیەکە چی؟ یان ئەوەتا بێ شەش یاریزان بۆ حەوت یاریزانی مووچە بەرز لە یانەی بەرشەلۆنە بفرۆشی، یان ئەوەتا بێ میسی بفرۆشی کە بایی حەوت یاریزان مووچەی هەیە، بۆ نموونە 74 ملیۆن یۆرۆ مووچەی ساڵانەی میسیە. ئەگەر بەرشەلۆنە مەبەستی بووبێ بۆندی میسی نوێ بکاتەوە، ناکرا لەگەڵ یاریزانەکانی دیکەشا ئیتیفاقیە بکا و کۆبوونەوە بکا بۆی مووچەکانیان دابەزێنن، بۆ نموونە گریزمان گریزمان 20 ملیۆن یۆرۆی ساڵانەی هەیە. بیستی هەیە، بەڵام هیچ تاکە یاریزانێک بێ لە میسی، تاکە یاریزانە کە میسی خۆی باشکرا وتێتی وتویانە 30% کەم کەرەوە من 50% کردۆتەوە، تاکە یاریزانێک هەتا ئەم دەقەیەش کە لە یانەی بەرشەلۆنە بڕۆن search کەن بەڵگەم بۆ بێن بڵێن وانی. تاکە یاریزانانی ڕاستەوخۆ لەگەڵ هیچ یاریزانێکا نەکراوە جگە لە میسی. نا نەکراوە. تاکە یاریزانە کە ڕەزامەندی دەربڕیوە بۆ ئەوەی مووچەی ساڵانەی کەم کاتەوە پیکێ بوو. بەدەر لە میسی. ئاخە ئەمە بەس قسەیە بۆی نا دانیشتنی ڕاستەوخۆی دانیشتنی ڕاستەوخۆ کراوە بابە لاپۆرتا دانیشتنی کردووە لەگەڵ سێرجۆ بۆسکێت لەگەڵ سێرجۆ ڕۆبەرتۆ لەگەڵ پیکێ لەگەڵ ئالابا کە زەختێ دروست کەن. ئەمانە نا سەیری کە تۆ دانانیشی خۆ سەرۆکی نادیەکە دانانیشێ بێ لەگەڵ یارزانەکان وەرە گریزمان موچەم بۆ کەم ئەگەر سەرۆکی یاریزان لە تیپەکەمان بەردەوام بێ سەرۆکی یانە نا نا تۆ سەیری کە سەرۆکی یانەکە یەت لەگەڵ چوار کاپتنە قساکە باش ئەڵێ ئێوە لەگەڵ ژووری خۆ گۆڕینە ڕێ بکەون لەسەر موچەکانتان کەم بکەنەوە بۆ ئەوەی ئەم قەیرانە ڕزگارمان بێت و ئەو یاسایە ئەکتیڤ نەبێ ئێ لە ناو چوار کاپتنەکەشا تەنها پیکێ ڕەزامەندی دەربڕیوە یانی سێرجۆ ڕۆبەرتۆ و بۆسکێت هیچیان ڕەزامەندیان دەرنەبڕیوە بە دابەزینی مووچەکانیان ئێ تۆ چ جایەیت هی گریزمان دابەزێنی ئەو بۆسکێت خۆی کوا کاپتنی یەکەمە ڕازی نەبوو ئێستا تۆ توێ گریزمان ڕازی بێ گریزمانیش ئەڵێ هەتا بۆسکێت ڕازی نەبێ من ڕازی نابم یعنی ئەمە شتەکە وابوو تاکە یاریزانێک لە دوای میسی کە دا ڕازی بۆ مووچە کەم کاتەوە پیکێ. ئێ بەرشەلۆنە بێ لەم حاڵەتە چی بکا؟ بێ یان ئەوەتا میسی کە مووچەکەی 74 ملیۆنە دەستبەرداری بێت و ئەو قەرزارە ئەو قەرزە زۆرە لە کۆڵ بکاتەوە، یان ئەوەتا بێ شەش یارزان بفرۆشێ. شەش یارزانەکە کۆتینیۆیە، کێ ئەیەوێت؟ گریزمانە، کوا مشتەریەکەی؟ ئۆمتیتیە، کێ ئەیەوێ؟ لینگلێت. لینگل ناوێ، یارزان ناوێ، هەمووی مووچەی زۆرە، هەمووشیان مووچەیان داوێ. ئێستا خۆ کۆتینیۆ بچێتە هەر تیپێکی تر دڵنیام ئاستی خۆی پێشکەوت بەڵام مووچەکەی زۆرە ئەو مووچە زۆرەی کە هەیەتی هیچ تیپێک ناتوانێت پێی دابین ناکرێ یعنی ئێستا کۆتینۆ مووچەکەی بکا بە 2 ملیۆن من دڵنیام دەیان هێتە پێشەوە. جا ڕەوەز ئێستا تا ئێستاش کێشەکەی بەرشلۆنە چارەسەر نەبووە. هەتام دەقەش تا چارەسەر نەبووە. لەبەر هەتام دەقەش هێشتا دابەزاند نەکرا. یعنی میسی ڕۆیشتووە هێشتا نەبووە بە 70%، بووە بە ڕێژەی 90%. یعنی هێشتا چارەسەر نەبوو، هێشتا یارزانەکانی تر ناونووس نەکراون. یاریکردنی دیپای هەر ئێستا یعنی ئەم مەوزوعە هیچ پەیوەندی بە نە میسیەوە هەیە، هیچ پەیوەندی نە بە ئیداریانی بەرشەلۆنە، ئی پەیوەندی هەیە بەو یاسایەکی تۆپی ئیسپانی. مەسەلەن تیباس بۆ ناوی هێنرێ لە مەوسلە، یعنی بەس بیوتە ئەمساڵ بە بۆنەی کۆرۆناوە چاکسازیەکەکەین لە یاساکەیەکی تۆپی ئیسپانیا، میسیە مایەوە بەس نەیکرد. لاپۆرتا خۆش لە کۆنگرەکەیا وتی کاک محەممەد وتی وتی لە سەردەمی کۆرۆنایە لالیگا هیچ نەرمیشی نەنواند. باشە لالیگا نەرمی نەنواند بەس ئەمە لە کۆتایی ئەمەی کە ئەم خاڵانەی کە ڕەوەز باسی کرد. جا من ئەمە دوو یاسا ئیزافە کەم. باش. ئەبێ دوو یاسا بۆ دوو یاساکەش ئیزافە بکە. لە کۆتاییا ئەکرێ تۆ یاریزانێ بی ئێستا بۆ نمونە ئەکرێ درێژایی گفت من بەرنامەکەی خۆم دیلی من خۆزانم ئەڵێ چی. نا نا بوو ئەوە تا بوو من ئەکرێ میسی بڕوا بەڵێ ئەکرێ بەڵام ئەو کردنە چۆنە؟ زۆر تەبیعی بوو. کەوابێ بەرشەلۆنە دەستبەرداری میسی بوو بە دیوێکی تر ئەگەر بە دیوێکی زۆر تەبیعی باسی کەین بە دیوە زمانەکەی ئەوەی کە خەڵک بێوێ بەرشەلۆنە میسی دەرکرد. نا نا وانیە. بۆ دەرکرا؟ حەزەکەم پێم بڵێ لەبەر ئەم خاڵانە کە ئێستا ڕەوەز باسی کرد. تۆ ڕەوەز بام یەک دێڕم وت کە لە ئەسنای قسەکانی کاک محەممەد ئەگەر من ئەوە بوو وت ئەدە من ئەوەم تەواو نەکرد بۆ نمونە من تۆ وتت ژیانی بەخشیوە بە میسی. بەرنامەیە ئەم بەرنامەیە ئەم بەرنامەیە کە بەرنامەی دەرەوەی یاریگا کە بە درێژایی ساڵانێکە هەیە ئەم میوانانەی کە خزمەتی بەرنامەکەی منیان کردووە ئەگەر من لەبەرچاویان وەرنەگرم لەبەرچاویان نەگرم و ئەگەر من لە بۆ بینەرەکانم دانەنیشم یانی ئەو چێژەم نابێتنێ و وا نەکەم بینەرەکانم داوایان کەنەوە و منیش تایبەتمەندیان بۆ نەکەم لە بەرنامەیە و لە کەسایەتیەکانی کە کۆیان نەکەمەوە کەوابێ من قەدری هەچ میوانەکانم پێشکەشکار و هەچ بەرنامەیەک ڕێزی ڕێزی بینەرەکەی نەگرێ خیانەت ئەکا لە لە ڕەنگە وا ڕەنگە هەبێ وا نەکا بەهمەن گیان خیانەت خۆشت ئەکا. زۆر باشە زانم. هەچ کەسێ بێت ئا لەم شاشەیەوە کە قسە ئەلەم ئەکات لایڤانەیە لە لایڤی هەچ کەسێ فەیسبووکا شەوانە بڕۆ هەچ لەوانەیە بەس بەس ڕۆژنامەنووسێک شەوان کە من تەواو بی بەرپرسم لەم سەیری قسەیە بکە چەنەهای من تیایە بەرپرسم ئەمە. لەم قسەیە هەچ کەسێ پیشەی ڕۆژنامەنووسی هەڵبژارد ئێ. عاتیفەی زاڵ بوو بەسەر عەقڵیا با واز لە سەحافە بێنێ بچێ ئیشێکی تر بکات. ئێ ئەمە جا هەیە من ئەمە یەک دێڕ بەڵام بڵێم. بۆ یانەیەکیش بۆ یانەیەکی وەکوو بەرشلۆنە و ئەو دەستکەوتانەی کە میسی یانی من لە بەرنامەیەکی دریشا باسی ئەوەم کردووە کە مێسی بەرشەلۆنەی بەو بەرشەلۆنەیە دە ئێستا ویستم ئەم دێڕەی تۆ بڵێم ئا قسەی ئەوە نەکەم. ئەڵێم تۆ قسەیەکت بۆ وەفا و بە مە نەبێ. ئا سەیرکە حەمە جارێکە ئەم وەفایە بەنە ئەو لایە تخوا باسی وەفا مەکەن ئەزانی چی کاکە ئەخە محەمەد چەند ساڵە خۆتان ئەخە گەیەنە سەر کاکە کێ شاشە بە ئەڵێ من باسی کاکە وەفا کێ ئەکەن لە ئەزانی چۆ دەرکردنی ڕۆناڵدۆیە لە کاکە ڕۆشتنی ڕۆناڵدۆیە حەمە لە گیان. وەڵای حەمە لە ئا ئەو دروستنەوەی مەوزوعی ڕۆناڵدۆ و ڕامۆسە دوای قسەیشی لەسەر ئەکەین ئێستا ئێمە بۆمان دەرکەوت کە هەموو ئەو ساڵانە غەڵەت بووین یەعنی سەیری کە ڕیاڵ مەدرید کە ڕا کە پیرێز ئەو یاسایی داناوە هیچ یاریزانێک بۆ ساڵێک لە سەروو سیەوە زیاتر مووچەکەی نوێ ناکاتەوە و هیچ یارزانێک مووچەی بۆ بەرز ناکاتەوە کە لە 30 ساڵا بێ ئێستا بۆمانەکە بۆمان دەرکە فعلا پیرێز زۆر زۆر عاقڵە سەیری کە لەو مەوزوعە تیپەکەی نەکەوتۆتە ناو قەیرانەوە ئەڕۆی بڕۆ ناڕۆی بۆ مووچەی بێ ڕازی. کاک محەمەد کەوابێ دەرکردن نەکا ڕەوەز ئەزانی ئەڵێم ئەو قسانەیە نا نا بەس ئاخر نا دەرکردن نییە کاک من محەمەد. مەجای بامەنیشم نایە. ئێ تۆ دەی، مەسەلەن گریمان تۆ سەرۆکی یانەی بەرشەلۆنە ئەو من مەوزوعەکەم باس کردی ئەدی حەلی کەدی یانە بێ حەو یاریزان دەرکەی. نا حەوت یاریزان دەر ئەدە وایە حەل نابێ. حەوت یاریزان دەر ناکرێ ڕەوەز. باشە مووچەی میسی تەواوی 74 یاریزانەکان ملیۆن. پابەندن تۆ یاسایەکە ئێ یانەیەک نەبووە. ڕێکدەخا گرێبەستێکە واژوو کراوە تەواو پابەندی گرێبەستەکە بەڵام کە وەزعیەت گۆڕا هەموو تیپەکانی تر باش. مووچەی یاریزانی کەم دەبا کردووەتەوە. هیچ با- با- تیپێک بۆ با- بەرشەلۆنە هیچ کەوابێ تیپێک نەگرێتەوە. کارگێڕی بەرشلۆنە لە گرێبەستکردنی لەگەڵ یاریزانە کە ئەچێ مەرجەکەی هەڵوەشانەوەکەی ئەکا بە 500 کاک ملیۆن محەمەد، یۆرۆ با- ئەمە با- باجی غەڵەتی زۆر پێ تا با- نا نا یەک شتی با پێ بڵێم با خەڵک لێمان تێبگات پار هەمووی لە سا بیستی کەم کردەوە پار ئەمە وازح بێت پار هەموویان لە سا بیستیان کەم کردەوە ئێستا ئەم ساڵ هەموویان ئەبێ جارێک ترم دابەزینە بکەنەوە بەڵام لە بەرشەلۆنە هیچیان نیان کرد ئەمە هیچیان نیان کردو ئەمە قسەیەکی وازحە وتومانە بەس پیکێ کێ یە تەحەدایەکەم زەلامێکم بۆ بێنە بڵێ یەک یارزان ڕازی بووە بێ لە پیکێ و میسی موچەکەم کاتەوە ئەم قسەی تیانی پار لە سا بیستیان کەم کردووە ئەم ساڵ هیچیان نیان کردووە تۆ دۆخێکی واو تێکەوتووە من سەرۆکی تۆ سەرۆکی یانەی بەرشەلۆنە. موچەی میسی 74 ملیۆنە حل نابێت. ئەخە 74ەکە بەرشلۆنە بەس نایاتێ کاک. بەرشەلۆنە یاتێ تۆ هەر 74 بەرشلۆنە کاش نایاتێ. با نەچینە وردەکاریەوە بە یەک ساعت دانیشم قسە بۆ بکەم. ئەخە پێ دەڵێم کاش بەرشلۆنە 74ەکەی نایاتێ. دەوام نییە. با جوو شتەکەوە چێتە 74 حەمەجان. هەر بەرشلۆنە ئەیە. هەر بەرشلۆنە ئەیە. نا بەرشلۆنە نییە لەولا حکومەت لێ دەسەنێت و کاکە شتێکی ترە وردەکاریە با خەڵکی سەری لە خەڵک تێ کە ئەڵێ 35 ملیۆن یۆرۆی بێ بێ باج ئەمە فەرقیە لە وڵاتێ باڵا ئێستا بۆ نمونە لە ئیتالیایە پارەیە تحدید کراوە لەسەر ئەو پارەیە بێ هەستەکەم دۆستە لە بینەر تێگەی ئەزانی ئەزانی بۆ هەستەکەم بەستە لە بینەر تێگەی پرسیارەکانێک بەڵام من من وەڵام پرسیارەکەم کە تۆڵی 74 بەرشەلۆنە نایە ئەی کێ ئەی ئەو گریمان میسی cash چەنەیە 50 74 ڕێک. cash. 74. 74ەکە خۆی وەری. ئەی باجەکە کێ ئەی خۆی ئەی باج خۆی چۆن بە 35 ملیۆن یۆرۆ چێتە پاریس سان جێرمان؟ ئێ باشە خۆی های خۆی ڕازی نەبوو بە 74ەکە بکا بە نیوە. بە کەمتریش ڕازی ئەڵێ دوامین جار داوای 70 دای. 74 کەیتە نیوە چەنەکە؟ هەفتاکە کاتە 35 عینە پارەی ئێ باشە ڕازی بوو من ڕەفتاری لە بەرشەلۆنە ڕازی بێت. دەوا لەسەر وەفاکەیە با من ئەو دێڕێ وەفایە بڵێم. من ئەمەوێ پێداگری بکەم لەوەی کە میسی هەموو شتێکی بۆ بەرشلۆنە کرد نەک ئەو قسەی کە ئێستا بۆ نمونە قسەیەک ئەکرێ بۆ ئەوترێ یاریزانە بۆ پارە ڕۆێ یاریزانە بۆ پارە ڕۆێ من پێچەوانەی تۆ نابێ قسەی هاندەر بکەی کاک محەمەد ئێمەش نابێ قسەی هاندەر بکەین من بەرنامە بۆ okay okay باشە بەڵام ئێمە بە بینەرەکە بڵێ بینەر ئەڵێ ئەڵێ بۆ پارە ڕۆی بەڵام میسی وازحی هەموو تەسحیەکیە لە پێناو بەردەوامبوون لە بەرشلۆنە. سەیرکە با ئێمە ئێمە ئەمانەوێت وتمان ئامانجمان ئەوەیە ئێمە ئیشەڵا بینەرەکانمان بینەرەکانمان هەم هەم هاندەری بەرشەلۆنە هەم ڕیاڵ مەدرید هەم مانچستەر سیتی هەم میلان یانی سەقافەتی تۆپی پێ بزانن ئەرکی ئێمەیە فێریان کەین تەواو. بەڕاستی من زەلام هەیە خەتی هەیە خەتی ئینتەرنێت نامەم بۆ نێرەڵێ ئەم شەو یاریەکەی ڕیاڵ مەدرید سەعات چەنێ یانی بزانە خۆی ئینتەرنێتەکەی لەبەر دەستە ئەگەر سایتی کوڕە بکاتەوە پێی ئەڵێ چی بەر بۆیە ئەوە ئەرکە لەسەر شانی ئێمە ئێمە بینەری بەرشەلۆنە هاندەری بەرشە هاندەری ڕیاڵ هاندەری میلان ئەو زانیاریەنی کە لایەن نێو ئێمە وەرمان گرتووە بین بەوان مەسەلەی وەفا ئەو وەفای کە باسەکرێ ئێمە لە ڕابردوو تۆ ئەڵێی ئێوە ئێمە نەمان وتوە وەفا حەمە من وتم وەفا تۆ وتت وەفا ئەو هاندەرە ئەیڵێ ئەو هاندەرە سەیری کە کاک محەمەد هەر لەم تەلەفزیۆنەی جەنابتەوە کە تۆ ئەڵێ ئەبوایە وەفای هەبوایە و بەرشەلۆنە مێژووی ژیانی بەخشیەوە بە بە میسی هەر ئەلەم تەلەفزیۆنەی جەنابتەوە هەروازم لەو شوێنەشا دانیشتبووی لە بەرنامەیەکا تۆ وتت لەوێ دانیشتبووی زۆر باشە تۆ هەر تۆ وتت بەرشەلۆنەی پێش میسی بەرشەلۆنە مێژوویەکی گەورەی نەبوو تا میسی هات. تۆش لە من تێنە من بیداد وتم ئەمە قسەی هاندەر بووە کە کردوێتی بەم شێوە وتوێتی لەبەرەوەی ژیانی بەخشیوێتەوە ئینا من پێچەوانەیەوە بیرەکەمەوە بە عەکسەوە بیرەکەمەوە سەیری کە. ئەڵێم ئەبوایە بەرشەلۆنە وەفای بۆ هەموو ئەو خزمەتانەی میسی کاک هەبوایە محمد هەموو من شتێکی داوا لە کردایە بۆ بینەران بەردەوام. ئەکەم داوا لە هاندەران ئەکەم واز لە وەفا بێنن نە بۆ میسی نە بۆ ڕۆناڵدۆ نە بۆ ڕامۆس واز لە دەرگای پشتەوە و پێشەوە بێنن کاکە سەردەم سەردەمی تۆپی پێ گۆڕاوە کاک محمد گیان ئەو سەردەمەی کە پێشتر بە ئیتاڵیایان ئەوت بەهەشتی تۆپی پێ بەهۆی کێوە بوو؟ بەهۆی مارادۆناوە بوو بەهۆی ماڵیدینی و پلاتینی و ڤان باستن و لۆت ئەستێرەکان هەمووی لەوێ بوون باشە ئێستا سەیرەکەی ئیتاڵیا ئەمانی تیانەماوە وەرزی ڕابردووی لێ دەرچێت ئینتەر میلان هاو ڕکابەرێکی بوێر بوو پێشتر ڕکابەرەکانی پێشوو شەرمن بوون بۆیە ئێستا خولی ئیتاڵیش ئەو ئاستی جارایی نەماوە بەو شێوەیە. کەواتە ئێستا ئەبێ بڵێین واز لە وەفایە بێنین، واز لەوە بێنین کە کە دێل پیرۆ هات شانی یایە بار تیپەکە کە هەموویان ڕۆشتن بەڵام دێل پیرۆ کاتێ یۆڤانتۆس دابەزی مایەوە بەڵام ئەمە واتای ئەوە نییە ئیتر تۆ لەبەرئەوەی ئەمەی بۆ کردووی وەڵا ئەبێت بێ دەرگای پێشەوە بۆ بکاتەوە ئەبێ بێ سەرۆکی نادێکە بێ هەمووی کەرنەڤاڵێکی گەورەوە بکە دنیا دنیای تیجارەت و بز ینی سەرمایەداریە و لە هەموو جیهانە ئەم ئەم بیل گەیتس دەوڵەمەندترین پیاوی جیهانە وازی هێنا وتی تر ئەچم ماڵەوە دانیشم نا بێگومان هەمووی تموحی هەیە بێگومان ئەو فشاری کە لەسەر میسیە زۆر جیاوازە وەک لەو فشارەی کە لەسەر کریستیانۆ رۆناڵدۆ هەیە، وەک لەو فشارەی لەسەر لۆکاکۆ هەیە، وەک لەو فشارەی لەسەر یاریزانێکی تر هەیە. لە 2000 خۆی بەرشەلۆنە، واقعی بەرشەلۆنە سەیری کەی تیپێکە لە ئاست راگەیاندنا زۆر زەعیفە. زەعیفە لە ئاستی راگەیاندنا. باشە و تۆ لە ناو خودی خۆتەوە کەسێکە بۆ هەڵقوڵاوە لە رێگەی ئەوەوە لێتە درێ کە میسیە. لە 2015 وە لە رێگەی میسیەوە لە بەرشەلۆنە ئەدرێ. وایە یا وانە؟ یعنی ئاستی خراپی بەرشەلۆنە میسی ریمۆتادای بەسەر ئەکرێ میسی چی ئەکرێ میسی شتیگن هەڵاکە میسی لینگلت هەڵاکە میسی کێکێ میسی بەڵام سیرێکی زۆرترین گۆڵ هەموو ساڵە میسی کات زۆرترین assist هەر میسی کات دیسان خەلەکار ئەبێت و سەر میسی بۆیە ئەمە پێویست بۆ ئەم جیابوونەوەی ڕووبە بەڵام من داوا لە هاندەرانەکەم هەم بۆ ڕۆناڵدۆش هەم بۆ بۆ جۆرجینۆش کە لەوانەیە بڕوا ئەمە باپێ لەوانەیە دوو بەیانی بڕوا هاندەرانی پاریس سانجێرمان نەیەن بڵێن وەڵا مباپێ بێوەفا بوو وەڵا خلێفی بازرگانێکی زۆر گەورەیە ئەی بای فرۆشێ بە 120 ئەونە ملیۆن یۆرۆ بۆیە ئێستا تۆپی پێ گۆڕاوە ئەو نەخشەی تۆپی پێ لە ڕابردووە تۆ و ڕەوەز و ئەو بەس ئەوانەی کە لە تەمەنێکان موالید هەفتاکان و هەشتاکان تۆپی پێیشیان بینیوە ئەستەمە ئێستا و تۆپی پێ ببینەوە. تۆ لە هەردووکمان گەورەتری. ئێ وایە واتە ئەشی تان گەورەترم. بەس قسەکە لەسەر ئەمەیە باوەڕکە وەفا من زۆر قەناعەتە پێ نیە. کریستیانۆ ڕۆناڵدۆ چی بۆ ڕیال مەدرید نەکرد؟ هەموو شتێ. کورە وەفا چیە خۆ لە ئاخیرا خەڵاتت نییە بڵێ وانیە بڵێ من خەڵاتی وەفایە کەواتە واواز ئەمە بەس لە کورددا ئەمە سەیرکە پێشتر سەیرکە میسی ئەنوو چی؟ میسی خاڵی لاوازی میسی ئەگەر میسی دیسان حەز ناکەم من ئەمە بڵێم بەڵام برەوەی تۆ بینەران وا بەستە کردوون بە بەرنامەکەوە نەیارەکانی میسی ئەنوو چی؟ ئەنوو میسی ئەگەر یاریزانە با بێ شتێ بۆ بژار دقیقە. کوپا ئەمریکای برد ئۆکەی وەڵا کوپا ئەمریکای برد بابا ئەوە شەڕە شەق بوو وەڵا ئەوە بوو ئەی بەڵام کارتە سوورەکەی ڤالڤێردی کە لە مۆراتای گرت کارتێکی چۆن جوانترین کارتی سوور نەبوو لای هاندەرێکی ڕیال مەدرید تۆ جوابی پرسیارم بەرەوە نا نا من پرسیارم دەکەم کارتە سوورەکەی ڤالڤێردی کە لە مۆراتاییە لە یاری کۆتای جامی سوپەری ئیسپانیا بوو کارتێکی چۆن بوو لای هاندەری ڕیال مەدرید؟ ناوتە جوانترین کارتی سوور بوو. ئەی وانیە؟ وەک ئەوەی سوارێزیش کە لە مۆندیالا وتی هاتمە دەرەوە دوای یاریەکە یاریزانەکان دەستخۆشیان لێ کردم و کارتی سوورم وەرگرتبوو. تۆ بڕوانامەی بڕوانامەی وەرزشی دێ ئەکادیمیت فاوڵی تەکتیکی نییە لە تۆ پێ؟ با چۆن؟ من بە تەکتیک هاتم نەیمار هەر ئەوەیە کە ڕامۆس کردی هەر ئەوەیە کە ڕامۆس گرتی لە محەمەد سەڵاح و دوایی سەرزەنشت کرا. ئەمە ئەمە بەشێک لە میسی دوایەوە هات میسی ناوێرێ هینی کە تاقی بکاتەوە ناوێرێ یانی تر تاقی بکاتەوە. ئەوە یانەی تری تاقی کردەوە بۆستە ماومە ناوێری یانەی تر تاقی کاتەوە نەوەڵا ئەوە یانەی تری تاقی کردەوە تخوا خولی فەرەنسی خولاچێ ئەی کێ خولی ئینگلیزی و ئیسپانی لێ دەرچێت تا ڕادەیەک ئەگینا خولی ئیتالیش و خولی ئەڵمانیش و خولی فەرەنسیش تا ڕادەیەک لە ئاستێکە بڕۆ بزانە کە شتوتگارتەکە و بایەر لیڤەرکوزنەکە و نانە بۆستە بۆستە کۆتاییا بەهمەن غەریب. بەڵێ بەڵێ بەرپرسم سەیرکە من ئەزانی چی خولی ئیتالی و خولی تا ڕادەیەک لە ئاستەکان نا وانی بە نظری من بە نظری تۆ بەڵام من من بەڵگەت ئێمە تۆش بەڵگەم بەرێکە وانە سەیرکە فەرەنسا تۆ بۆستە دە تۆ بۆستە دە تۆ بۆستە دە تۆ بۆستە مەسەلەی ئاستی تۆ بەم قسەش لە سەر ڕاستە کاکە تۆ 8 ساڵ تۆ بۆستە یۆڤانتۆس یەکەم بێ با من بەڵگەی بەمێ ڕەوەسێن با من بەڵگەو بەمێ باوکو وەیل للمصلینەکەی لێنێت شتوتگارت، بایەر لیڤەرکوزن، هامبۆرگ، هێرتا بەرلین، دۆرتمۆند، دەی گەورەکانی ئەڵمانیا کێی تر؟ بۆستە بۆستە. شاڵکە کوان لە کوێن؟ لە کوێن؟ ئەی ئەی ئەمانە گەورەی ئەڵمانیا نەبوون کوان؟ باشە با بێنە سەر ئیتاڵیا. پارما، تۆرینۆ، فیۆرنتینا. بە یارمەتی. پارما گەورەی با وانە پارما گەورەی ئیتالیا نیە کاک بەهمەن یۆڤانتۆسە میلانە ئینتەرە ئەم سیانە گەورەی ئیتالیان ئەگەر تۆ گەورە جا هەر یۆڤانتۆس 9 ساڵە لەسەر یەک یۆڤانتۆسینەکە باشە با بێنەوە سەر با بێنەوە سەر فەرەنسا ئینجا بۆ ئینجا سەر فەرەنسا بەهمەن ئەگەر بچینەوە مناقەشە و زۆر دوور و درێژە لەبەرئەوەی چی وای لەوە کردووە فرۆشتنی میلان لەلایەن برلسکۆنی و فرۆشتنی میلان لەلایەن مۆراتەوە ئەمە وای کرد یوڤی وابێ باشە ئەی بۆ بۆ ئەڵمانیا قسەو نەکرد هاتی بۆ ئیتاڵیا هاتیتە سەر خەتێک سەر کە لە کاتێکا وتم شاڵکە و هێرتا بەرلین و فرایبۆرگ و هامبۆرگ و ئەوانە سەر ڕاست نییە؟ ئەوەی کە من بینیومە لە ئەڵمانیا بایرنە، بایرنیش هەر لە باشە با با بێنە سەر فەرەنسا با بێنە سەر فەرەنسا کە با پێ بڵێم تا ڕادەیەک لە ئاستێکان جاران لە لە فەرەنسا بۆردۆ هەبوو بەهێز تۆ با نەچینە ئەو بابەوە بەهمەن ئازای چی تۆ گوێ وەڵامی خەڵک بەمەوە لەوەی کە پرسیارانەی کە بۆم هاتووە یعنی ئەمە بۆ هەردووکتان بۆ ڕەوەزیش و بۆ تۆش بۆچی وەرزی ڕابردوو سوارێز لە بەرشلۆنە دەرکرا بۆ ناکرا یاریزانی تر دەرکرێ لە پێناو بەردەوامبوونی میسی؟ یعنی چی بۆ ناکرا؟ یعنی چۆن یعنی بۆیە سوارێز دەرنەکرایە کەسی کە بۆیە؟ نا سوارێز دەرکرا لە بەرشەلۆنەیە بۆ ناکرا یاریزانی تر دەرکرێ و میسی بەردەوام بێ؟ ئەخ لەبەرو کە بەیەک یارزان حل نابوو. باسی ڕۆستەم ئەکەین تازە لە ڕۆستەم نێر بیام نا نا کاکە بە حل نەبوو بۆ یەک شت هەیە بە تۆ یەک شت با بێنەوە سەر مەوزوعەکە بۆی زۆر لا نەبێ مەوزوعی میسی کە بۆ ڕۆی کە دەرکرا کە لەبەر پارەیە ئەم شتانە هیچی وانیە بڕواتان یانی بچن search کەن بگەڕێن زۆر زۆر research ی بەقوەت بکەن ئەسڵ و ئەساسی مەسەلەکە تەنها ئەکتیڤبوونی یاساکە یەکێتی تۆپی ئیسپانیا کە ڕێگری لە یانەی بەرشەلۆنە کرد لیگا هۆکار بوو بۆم کارە. کۆرۆنا کۆرۆنا وای لێکرد کە داهاتی یانەی بەرشەلۆنە کەمتر بێت لە بڕی مووچەی ساڵانەی یانەکە. بۆ فەڕەنسا و ئیتالیا و ئینگلتەرا ئەمە تەتبیق ناکەن بۆ ئیسپانیا ئەمە ئەکەن. ئێ نازانم خۆ من لە ئیسپانیا نیم بەڵام ئەمە یەکێتی تۆپی ئیسپانیا ئەم شتەی یاسایەکی هەیە هەموو یاساکان تیپەکانی ناچار کردووە کە داهاتی ساڵانەیان ئەوەندە زۆر بێ بڕی مووچەکان نەگاتە 70% ئەمە شتێکی زۆر ئاساییە و normal و بڕۆن بگەڕێن ئینتەرنێتە و شتێکی فەن و فنونی تیا نییە search کەن ئەگەر وانیە بڵێن کاکە تۆ واو نەوتۆ غەڵەت کردووە لەو بەرنامە ئەمە هیچ فەنێکی تیا نییە کۆرۆنا وای کردووە داهاتی یانەی بەرشەلۆنە کەم بێتەوە ئەم کەمبوونەوەی داهاتی یانەی بەرشەلۆنە و بەرزبوونەوەی مووچەی زۆر زۆری مووچە زۆرەکانی یانەی یارزانەکانی یانەی بەرشەلۆنە وای کردووە کە یاساکە یەکێتی تۆپی ئیسپانیا ئەکتیڤ بێ کە 70% زیاترە و 110% بوو مووچەی یارزانەکانی یانەی بەرشەلۆنە لە ساڵێکا 110% داهاتی یانەی بەرشەلۆنە بوو بە ڕۆیشتنی میسی ئێستا بووە بە 90%. یعنی هێشتا حل بووە بەس هێشتا لە سا نەوە هێشتا لە سا بیستی ماوە کە حل بێ ئەم لە سا بیستە ئەبێ هێشتا دۆخێکی تر بدۆزیتەوە تا لەوانەیە ئۆمتیتی دوور خرێتەوە کە ساڵانە 12 ملیۆنی هەیە بۆ نمونە فاوزاتە لەگەڵ بەڵێ ئەو تا کۆتینیۆ ئەڵێن ئەچێتە لازیۆ ئێستا ئێوارێ شتێکی وا باس کرا یعنی ئەم شتە هێشتا چارەسەر نەکراوە. بۆ یانەکانی تریش ڕەوەست یانی سا بەس بەرشەلۆنە ئەگەر سا بۆ منە دووشەمە ئەگەر بۆ من مباپێتە ڕیال مەدریدۆ ئەگەر مووچەکەی مباپێ لە ئاستێکا بێ ئەو یاسایە تەتبیق کا ڕیال مەدریدیش تووشی ئەو ئاستەنگە ئەبێ. بۆچی لە بەرشەلۆنە وایە؟ لەبەرکە بەرشەلۆنە لە ساڵانی ڕابردووە سەردەمی بارتۆمیۆ هەر یاریزان کڕاو مووچەی خاڵی دراوەتێ هەر یاریزان کڕاو مووچەی خاڵی دراوەتێ لە کاتێکا ڕیال مەدرید کە ڕکابەرەکەیەتی کێ هاتووە مەسەلەن لە دوو ساڵە وازم ئالابا و چی هەموو یارزانە گەورەکانی ئەڕۆن موچە زۆر بەعەکسەوە مەسەلەن ئەوە ڤارانە موچەیەکی زۆری هەبوو ڕۆی ڕامۆس موچەیەکی زۆری هەبوو ڕۆی یعنی بەعەکسەوە لە ڕیال مەدرید هیچ کێشەیەکیان نییە و نانێشتووە یاساکە پێرێز ژیرترە ئاقڵانەتر مامەڵاکە نانێشتووە یاساکە ئەکتیڤ بێ بەڵام لە ڕیال لە بەرشەلۆنە چەند ساڵە مەسەلەن دیمبلی کڕاوە نەجاحەتی نێنا و موچەیەکی زۆر وەرەگرێ ئۆمتیتی کڕاوە نەجاحەت نێنراوە نەش فرۆشراوە کۆتینۆ کڕاوە نەجاحەت نێنراوە نەش فرۆشراوە ئەوە گریزمان هاتۆتە سەری یعنی ئەم شتە بەردەوام کارگێڕی بەرشلۆنە مسەبیبی ئەم دۆخەی بەرشلۆنە خۆی ئەمە ئەمە شەڕەکە یەکەم جار لە بارتۆمیۆ شەرتێ بارتۆمیۆ ئەم ئێوارەیە ئەڵێ لاپۆرتا هەموو کارەکانی بەرشلۆنەی وێران کرد. ئەمە لێدوانێکی قوتابی لە خۆ ناڵێ من بووم. هەر ئەو هەر ئەبێ وا بڵێ بەڵام ئەم وەزعە هیچ چینێکی تیا نیە هیچ ئەم سەراوسەر بڕواکە نهێنی تیا نیە. باش با کۆرۆنا وای لێ کردووە کە ئەم یاسای ئەکتیڤ بێت و داهات یانی بەرشەلۆنە نەبێت. دواتری میسی کە باس لە پاریس سەنجەرمان کرد و باس لەوە کرد کە بژاردەیەکی نوێ تاقی کاتەوە و گرنگترین شت یانی ئەو پێشوازیەی کە یاریزانانی پاریس لە میسیان کرد یانی بە تایبەت بە تەواوی جیاوازیەکان. ڕامۆسێکە لە ڕیاڵ مەدریدا بەردەوام لەگەڵ میسیە ئەم لاو لایان بوو. تۆ دوێنێ جوێنێ بە منێ ئەگەر بێمە تەلەفزیۆنی پەیام ئیش کەم بێم بە مۆزەفی تۆ یەکسەر دەستم لەگەڵ ئاگری ئەڵێی بەهمەن هاتووە بۆ وا بوو وایە ڕاستە ڕاست وایە دا لە تەلەفۆنەکەی دوێنێ یا چۆن جوابی تەلەفۆنەکە دامەوە یعنی بۆیە بەس بەشەوە بەرنامەی دەرەوەی یاریگا. بۆیە یعنی کە ڕامۆس و مێسیش هەمان شتە. ها کە تەلەفۆنەکە و کە وتم تەوەرەکە لەسەر چی ئەو شتانە ئەزانی هینە حەمە مەوزوعی هاتنی میسیانی تۆ ئەتەوێت چی بکە مەسەلە باشترین یاریزانە لای کۆمەڵێکی زۆر باشترین یاریزانی مێژووە لای کۆمەڵێکی زۆر باشترین یاریزانی من قەناعەتی خۆم ئەگەر قەناعەتی من تێ من پێم وایە لە کۆی گشتیە بەرشەلۆنە سوودمەندە و خودی میسی سوودمەندە. ئەوە قسەکەی ئەوە زۆر ڕاستە. ئەزانی ڕامۆس لە ڕیاڵ بەڵام ئەمانە پرسیارە و ئەیکەم ڕامۆس لە بێ ڕامۆس قەناعەتی من بەو شێوەیە پێم وایە میسی سوودمەندە و بەرشەلۆنەش سوودمەندە لە ڕۆژ. ڕامۆس لە ڕیاڵ مەدرید بوو ستایشی ئاستی بەرزی میسی ئەکرد. کاسمیرۆ لە بەڕازیل بوو ستایشی ئاستی بەرزی میسی ئەکرد. کیکی سیهین تیتی ڕاهێنەری بەڕازیل دوای یاری کوبا ئەمریکا وتی من دڵخۆش بووم کە میسی نازناوی کوبا ئەمریکای بەدەستهێنا یعنی یاریزانێکە میسی لەوە نییە تۆ بێی یعنی چی بێتە ناو پاریس سان جێرمان و بەخێراتنی ناکەی ئەمە شتێک نییە تۆ ئەبێ ناچاری و دوای ئەو ئەم هاتنە بۆ ینی پاریس سان جێرمان لەبەر ئامانجێکە ئامانجێکی گەورە کە هەموومان کۆکاتەوە بەدەستهێنانی نازناوی چامپیۆنز لیگە لەلایەن یانەی پاریس سان جێرمان کە چەند ساڵێکە هەوڵی بۆیە و ناتوانێت بەدەستی بێنێ. بۆیە تەرحیب کردنی میسی بەو گەرم و گوڕیە ئەبوایە وا بکرایە وە فعلەن تۆ واز لە خەڵکیش بێن واز لە یارزانەکانیش بێنە تۆ سەری ئەو هەموو درێسەی کە فرۆشراوە یعنی خۆی میسی مارکەیەکی تیجاریە ئەمە شتێکی زۆر تەبیە هەم لە ڕووی ئاستەوە ئێمە ئەزانین کە بەرشەلۆنە لە سا هەشتای قوتی میسی بووە و ئەزانین کە ئەرجەنتینیش هۆکاری سەرەکی لە بەدەستهێنانی نازناوی کوبا ئەمریکا هەر میسی بووە و ئەزانین ئەرجەنتینیش کاتێک کە مۆندیال گەیشتۆتە یاری کۆتایی میسی نەبوایە قەت نەئەگەیشتەوە یعنی بە قسەی ئێمە نی لەوان نەمەوە ئێمە بین بڵێ مەتحیکەین وەڵام میسی باشتر ئێستا دۆست و دوژمن ستایشی میسیەکە بەڕاستی هاتنی بۆ چوونی بۆیانی پاریس سانجێرمان علامەتێکی تیجاری زۆر گەورەیە و هەم لە ڕووی بازرگانی و هەم لە ڕووی وەرزشیەوە پاریس سانجێرمان قازانجی کردووە یعنی شتێکی زۆر زۆر نۆرماڵ ئەمەی کە ئەکرێ بۆ میسی. نا بە دڵنیایی من بۆ بینەرانیش هەنێک کۆمەڵێک پرسیار هاتووە یا کۆمەڵێک قسە کراوە لەوەی کە من ئەمانە هاوڕێی منن ئەگەر لێرەش لەم بەرنامەیەشا مناقەشەمان هەبێ ئێمە لە دەرەوەش بەردەوام مناقەشەمان هەیە ئەوانەی کە من ئاڕاستەیەکەم پرسیارەکانی ئێوەیە و ئەو پرسیارانەیە و مەوێ من هەدەفی من لەم بەرنامەیە وەیە کە هیچ پرسیارێ نەیەڵمەوانێ و ئەو بۆچوونانەی کە ئێوە هەتانە و ئەوەی کە بەهمەن باسی کرد یانی ئەوەی کە تەئکیدی لەسەر کردەوە سەقافەتی هاندەربوونە کە ئێوە لێی تێبگەن ئا بەم شێوەیە. ئەمە هەموو وەڵامەکان لەسەر میسی هیوادارم وەرتان گرتبێ. ڕەوەز ئەم جارەیان دەچمە سەر دەستپێکی خولەکانی ئەوروپا و وەرزێکی نوێ. کۆرۆنا دوو ساڵی ڕابردووی خولەکانی تا ڕادەیەک. گۆڕانکاری پێکردوو، بەڵام ئێستا ڕەنگە بارودۆخەکان جیاواز بێت. حەز دەکەم سەرەتا لە دەستپێکی پرێمەرلیگەوە دەست پێ بکەم کە ئێستا حاڵی حازر لە کاتی ئەم بەرنامەیە دەستپێکی پرێمەرلیگ دەستی پێکردووە و پێموابوو یەکەم گۆڵیش لەلایەن برینتفۆردەوە کراوە. ئەرسیناڵ جارێکی تر گۆڵی لێکراوە کە ئەمە دەستپێکی گۆڵەکانی وەرزی نوێیە. تەواوی ڕاهێنەران لە کۆنگرە ڕۆژنامەنووسییەکانی ئەمڕۆیا ڕەوەز باسیان لەوە کرد پریمەرلیگی ئەمساڵ زۆر جیاوازە و ڕکابەرێکە زۆر سەختە، لە کاتێکدا هەنێکیشیان بۆچوونیان وایە فەرقێکی زۆر لە نێوان یانەکانا هەیە، بەو شێوەیە نییە ڕکابەری بێ کە پێ وترێ ڕکابەری، بەڵکو یانەکان جیاوازی زۆر لە نێوانیانا هەیە. من حەزەکەم سەرنجی تۆ بزانم لەسەر پریمەرلیگی وەرزی نوێ. تەبعەن پریمەرلیگ لە چاو هەموو خولەکانی تر کە ئەڵێین بەهێزە، بەهێزەکەی ئەوەیە لە جیاتی دوو تیپی بەهێزی تیا بێ پێنج تیپی بەهێزی تیا یعنی لە جیاتی ئەوەی کە مەسەلەن لە ئیتاڵیا هەمووی کە ئەیبینین یوڤی و ئینتەرە لە ئەڵمانیا بینین بروسیا دۆرتمۆن و بایرنە لە ئیسپانیا بینین بەرشەلۆنە ڕیاڵ مەدریدە و جارجارە ئەتلەتیکۆ مەدرید خۆی پیاکە ئیتر وەزعەکە ئەوەیە لە بەینی دوو یان سێ بەڵام لە پریمەر لیگ ئێمە باسی top six ئەکەین یعنی لە top four یش تێپەڕی ئێستا چینە بابەتی top six یعنی شەش یانە هەیە لە خولی ئینگلتەرا زۆر زۆر بەهێزن بەڵام کێشەکە ئەوەیە ساس وەرزی ڕابردووش من هەموو یاریەکانی خولی زۆربەی یاریەکانی خولی ئینگلتەرامە بینی یاریەکانی شەشیانەکەی سەرەوە ئەو کاتی کە بەرێکتریەکەون یاری زۆر زۆر بەهێز نابین لە نێوانیانە مەسەن کاتی مانچستەر یونایتد و مانچستەر سیتی بەرێکەون یاریەکانی حەزەریەتی پێوە دیاریان هیچ هیچیان یەک و یەک تەواو بێ کاتی لیڤەرپوڵ مانچستەر یونایتد بەرێکتریەکەون کاتی لیڤەرپوڵ مانچستەر سیتی بەرێکتریەکەون کاتی مانچستەر سیتی و چڵسی بەرێکتریەکەون زۆربەی یاریەکانی وەرزی ڕابردوو سەیری کەن هەمووی 0 و 0 0 و 1 تیایەتی یعنی ناڵێم 3 و 2 4 و 1 وەمانە کۆتایەتەوە من نا بەڵام ئەغلەبیەتی یارییەکان بە حەزەرەوە ئەکرێ لە نێوان گەورەکانە، ئەوەی کە خولی ئینگلتەرای بەقوەت کردوە یارییەکی وەکو وێست برۆمیج و چڵسیە، ئەوەی کە خولی ئینگلتەرای بەهێز کردوە یارییەکی نێوان لیدز یونایتد و مانچستەر سیتیە، یەعنی بچووکەکانی ئینگلتەرا خۆشیان کردوە بە بڕوای من نەک گەورەکانی ئینگلتەرا. تۆ سەیری یارییەکی دەوری ئیسپانی بکە لە نێوان هێرکولیسە نازام یا چوزام جیرۆنا لە خولی ئەوە یعنی هیچ قوتێکیان نیە لەگەڵ یەکەمەکە بەڵام لە خولی ئینگلتەرا لە بچووکترین یانیان و هەتا گەورەترین یانە ڕکابەرێکی زۆر زۆر بەهێزەیە لە بینیانە ئەمە وای کردووە خولی ئینگلتەرا بەهێز بێ ئەمە جگە لەوەی کە کۆمەڵە یارزانی باش ئێستا هاتوونەتە ئەم خولەوە کۆمەڵە یارز گرێبەستی گەورەش کراوە بە بەرچاو بە چاو هەموو خولەکانی تر ئینگلتەرا زۆرترین گرێبەستی کردووە لە گواستنەوەی هاوینەدا، تەبعەن ئەمە هەمووی هێنانەوەی پارەیە، هێنانەوەی یارزانی بەتوانایە بۆ خولەکە، تەبعەن بە دڵنیایەوە خولی ئینگلتەرا ئەمساڵ بەهێزترین خولە بێت لەسەر ئاستی ئەوروپا، ئەگەر هێشتا بە خاڵ لە دوای ئیسپانیا بێت، بەڵام ئیتر ئیسپانیا وردە وردە ئەبێ ئەوە قبوڵ کا کە بکەوێتەوە دوای خولی ئینگلتەرا لە ڕووی هەم لە ڕووی پێشەنگی چکەن هەتا پاریش خولی ئیسپانیا لە پێش خولی ئینگلتەراوە بوو. لە ڕووی باشترین خولەکانی سەر ئاستی ئەوروپا، بەڵام ئێستا تر لەم دوو ساڵە چکەن ئەوە بە یەک ساڵ نابێت بە چوار ساڵ کۆکراوی خاڵی چوار ساڵە وای لێکا کە خولەکان باشترینی ئەوروپا وەرەگرن. تەسەورم وایە ئەم ساڵ و ساڵی داهاتوو تر خولی ئینگلترا جێگە بە خولی ئیسپانیا لێشکات و چوار ساڵ لە پێشەنگی باشترین خولەکانی ئەوروپا بێت بە حوکمی کڕینی یارزان و بە حوکمی ڕۆشتنی ئەو یارزانە گەورانەی کە لە یانەکانی بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید هەم لە ڤاران و ڕامۆس و ڕۆناڵدۆ و لەم لا میسی کە دۆخەکە بۆ جۆری لێهاتووە خولی ئینگلتەرا پێش خولی ئیسپانیاکە و بەڕاستیش یاریەکانی خولی ئینگلتەرا زۆر زۆر بەچێژترە لە خولی ئیسپانیا. خولی فەرەنسی ناکەوێت. ئەوە خۆی ئەوە تەواو ئینی کردووە خۆی یەکلایی گرۆتە خولی پێش خولی فەرەنسی ناکەوێت. پارەی پەخشی پارەی پەخشی یاریەکانی خولی ئینگلتەرا هاوکار بووە بۆ ئەوەی کە خولی ئینگلتەرا وا بە بەهێزی بڕات چکان لە خولی ئینگلتەرا کاتێک لە کۆتایی ساڵ پارەی پەخش دابەشەکرێ بەسەر یانەکانە گرنگی نادرێ بەوەی کە کێ یەکەم بۆ کێ دووەم بۆ کێ سێم بۆ گرنگیش نادرێ بۆی کە کێ گەورەیە و کێ بچووکە پارەی پەخش بە یەکسانی وەک برا دابەشەکرێ بەسەر هەموو یانەکانە یعنی یانەیەکی وەک وێست برۆمیج یان لیدز 50 ملیۆن یۆرۆ وەرەگرن یانەیەکی وە مانچستەر سیتیش کە لە پێشەنگی ڕیزبەندیە هەر 50 ملیۆن یۆرۆ وەرەگرێ بەڵام لە ئیسپانیا وا نییە لە ئیسپانیا لە سا هەشتای پارەی پەخش فەرقەکە هەیە لە ئینگلتەرا بەس کەمە. فەرقێکی زۆر کەم هەیە یانی ئەوە ئەوە نییە لە ئیسپانیا لە سا هەشتای داهات بۆ بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدە لە سا بیستی داهاتەکەی بۆ 18 یانەیە یعنی ئەمە زۆر زۆر زۆرە فەرقەکەی بەڵام لە ئینگلتەرا وا نییە مەسەلەن ئینگلتەرا کە مانچستەر سیتی مەسەلەن لە کۆتایی وەرز 60 ملیۆن یۆرۆ وەرگرێ وێست برۆمیچ ئەگەر ئەخیرتی بێ 50 ملیۆن یۆرۆ وەرەگرێ ئەمە وا ئەکات تۆ هەموو تیپەکان وا لێ بکەن کە بتوانن وەک گەورەکان یاریزان بکڕن. ئەگەر مانچستەر سیتی بە 60 ملیۆن یارزانە بکڕێ، وێست برۆمیجیش کە 19 یان 20 بە 50 ملیۆن هەرتوان یارزانە. گرێبەستەکانی ئینگلتەرا هەمووی وایە. هەمووی وایە، هەمووی بەڵێ، لەبەرئەوەی کە پارەی پەخشەکانم بە یەکسانی هەر یاریزانێک لە پرێمەر لیگ یاری بکات، هەر یاریزانێک، یعنی ناڵێم مانچستەر سیتی یان لە خوارەوە لە شیفیڵد کە دابەزیویان لە کوێ، ملیۆنێرە. بەس لە ئیسپانیا بەو شێوەیە نییە، لە ئیتالیا بەم شێوەیە. سەرنجی تۆ لەسەر پریمەر لیگی وەرزی نوێ؟ من پێم وایە بردنی پرێمەر لیگ، نازناوی پرێمەر لیگ هێندەی بردنی نازناوی چامپیۆنز لیگ قورسە. بە حوکمی کە ڕەوەستی ململانێکە لەنێوان یەک و دوانا نییە. تۆ شەش یانەت هەیە لە تۆپان. یعنی مانچستەر سیتی، مانچستەر یونایتد، چێڵسی، لیڤەرپوڵ، ئارسناڵ. نا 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 نەوەیە خیری لێرەیە. کامیان؟ ئەرسیناڵ. با بەس ئەرسناڵش خاوەنی کەسایەتیە بۆ لەسەر یاری. ئارسناڵ وەرزی ڕابردوو بەشداری چ پاڵەوانێتییەکی ئێ ڕاستەکەی بەڵام ئاستی زۆر هاتۆتە دواوە. بەڵام تۆ ئەگەر باسی ئەگەر تۆ باسی وەکەی هۆڵەندا هۆڵەندا نەیتوانی بگاتە کاسی عالەم بەڵام دووەمی نەیشن لیگ بوو. بێگومان بوو. تۆتنهام هاتووە، وۆڵڤەرهامپتۆن هاتووە، ئیڤرتۆن هاتووە، یانی ئەمە یانانە پێش پێش ئەرسیناڵ کەوتوون. کاک محەممەد من پێم وانییە یانی ئەو شەشە ئێستا تۆ باسی ئەوەی شاڵگە و هامبۆرگ و ئەوانە و کردوانە کاکە ئەمانە خاوەنی ئارسناڵ هەر خاوەنی کەسایەتی بوو لەسەر یاریگاکە. نا من پێم وایە هەر وایە بە تەسەوری من وایە یانی ئارسناڵ تیپێکی باشە تیپێکی ڕێکوپێکیە. بەشداری هیچ پاڵەوانێتیی ئەوروپی نەکردووە. ئێ بەڵام ئەمە مانای ئەوە نییە هەمووی زەروی سفرەکەی بەڵام لە ئێستایا بەڵێ ئارسناڵ لەو لەو پێشووە نییە بەڵام ئارسناڵ هەر تیپێکی گەورە بووە لەسەر ساحەی ساحەی یاریگاکانی. جا من با با مەسەلەکە نەبینم بۆ ئارسناڵ بەسەکەم لەوەیە تۆ شەش دانەت هەیە باشە ململانێی بەهێزەکەن ڕووی خولەکەتن لە هەمان کاتا کۆمەڵێ بچووکیش هەیە وەکو ڕەوەزوتی لە وێنەی وۆڵڤەرهامپتۆنێکمان هەبوو کە نونۆ سانتۆ یعنی کە وۆڵڤەرهامپتۆن لە هەم مێژۆکەی هەم خۆی لە وێنەی ئیڤەرتۆنا نییە کە ڕەوەز ئەڵێ بەڵام سەیرەکەی چ ئاستێکی بەرز پێشکەش کرد. وەرزی ڕابردوو ساوسامپتۆنیش بەهێز. ئەی بۆ ئەی باشە باش بۆ باسی لیستەر سیتی نەکەین کە یعنی تیپێکە یەکێکە لە جوانترین تیپەکانی پرێمەرلیگ. مهم ئەمەیە کە بچووکەکان یەن مزاحەمە ئەکەن یەن ئەوە ئەکەن ململانێ ئەکەن شیفێڵد یونایتد ساڵێکیان دابەزی بوو ئەخیر یاری لەگەڵ مانچستەر یونایتد لە مانچستەر یونایتدی بردەوە. کەواتە جیاوازی گەورە و بچووک لە ئینگلتەرا بەو ڕێژە زۆرە نییە لە ئیتالیا و لە ئەڵمانیا و لە فەرەنسا و لە ئیسپانیا. ئەوە جیاوازی ئەو داهاتەیە کە من باسم کرد لەبەرئەوەی کە لە ئیسپانیا و لە ئیتاڵیاش وایە یەکەم و دووەم و سێم پارەیەکی زۆر زۆر خەیاڵی وەرەگرن حەڤە تیپەکەی تر زۆر کەمە مەسەلەن لە ئیسپانیاش عەینەن شتە یەکەم و دووەم لە سا هەشتای داهاتە بەن لە سا بیستەکە دابەش ئەکرێ یانی جیاوازیەکی زۆر زۆر هەیە لە پارەی پەخش کە وەری ئەگرنەوە کە پارەی پەخش یەکێکە لە هەرە پارە زۆرەکانی کە یانەکان پشتی پێ بەستن و یارزانی پێ ئەکڕن بەڵام لە ئینگلتەرا ئەو جیاوازە زۆرە نییە مەسەلەن مانچستەر سیتی پار کە یەکەم بووە لە ئاخیرا لە پارەی پەخشە 70 ملیۆنی وەرگرتووە ساوسامپتۆن کە حەوتەم بووە 65 ملیۆنی وەرگرتووە تیپێک کە نۆزدەیەم بووە 60 ملیۆنی وەرگرتووە یعنی پارەکە جیاوازەکەی 10 ملیۆن یۆرۆیە بەڵام لە ئیسپانیا سێیەم لەگەڵ یەکەمە جیاوازەکەی 200 ملیۆن. پەیوەستی کەرەوە بە ئیسپانیاوە پەیوەستی کەرەوە بە ئیسپانیاوە ئەو ئیسپانیاش بە یاری نێوان ڤالێنسیا و خیتافی دەستی پێکردو سۆلەریش یەکەم گۆڵی وەرزی نوێی خولی ئیسپانی تۆمار کردو بۆ ڤالێنسیا کە ئێستا لە گێمی یەکەمایە. بارودۆخی خولی ئیسپانی کە ئاماژەیەکی سەرەتا و پێیا بەس ئەمەوێ کۆتا یانی کۆتایی پێ بێنی لەسەر ئیسپانیا بۆی کە ڕکابەری خولی ئیسپانی بە کوێ دەگا. تەسەورم وایە خولی ئیسپانی تر بەرەو بەرە یانی بەرەو دواوە بچێ یا هەردوو یانی ئێستا یانی بەرشەلۆنە کۆمەڵە ئەستێرەی هەیە بەڵام وەجهی نییە وەچە کە ئەڵێی وەجە یانی تۆ پێویستی بە میسیە پێویستی بە نیمارە پێویستی بە مبابیە پێویستی بە ڕۆناڵدۆ ئەمانە وەچن ڕاستە گریزمانی هەیە بەڵام گریزمان نە لە بەرشەلۆنە ئەستێرەی یەکەمە نە لە فەرەنسا ئەستێرەی یەکەمە. ڕاستە دیپای هەیە بەڵام دیپای نە لە بەرشەلۆنە یەکەمە نە لە هۆڵندا یعنی وەچی نییە کە مارکە بێ بۆ یانی بەرشەلۆنە کە بۆ نمونە سا ریال مەدرید کڕینی مباپی زۆر شتی زۆر دۆخەکە ئاگۆڕێ یعنی کڕینی مباپی وا ئەکا مارکەی ئیعلامی ئەگەڕێتەوە بۆ یانەی ڕیاڵ مەدرید و پێش ئەتلەتیکۆ مەدرید و بەرشەلۆنە ئەکەوێت، بەڵام ئێستا هەر سێ یانەکە لە ڕووی ئیعلامیەوە لە ڕووی بازرگانیەوە لە دۆخێکی چەقبەستووان و من ئەوەتا بە ڕۆشتنی میسی ڕاکۆتین کەمی کردوێتەوە پارەکەی نایک کەمی کردوێتەوە پارەکەی یعنی هەم ئەم شتانە وەجی ئیعلامی لە بەرامبەردا چۆتە خولی فەڕەنسا یعنی وەجی ئیعلامی زۆر زۆر موهیمە بۆ بەردەوامبوونی یانەکان لە بەهێزبوونە یعنی ئەم کۆرۆنا ئێمە بۆی سەلمانی کە بەرشەلۆنە گە پارە نەبێ ئێمە ئەچین گلەیی لە مانچستەر سیتی و پاریس سان جێرمان ئەکەین ئەڵێن بە پارە تیپی دروست کردوە بابە بەرشەلۆنە بە پارە تیپی دروست کردوە ئێوە بۆ گلەیی لە مانچستەر سیتی ئەکەن بۆ گلەیی لە پاریس سان جێرمان ئەکەن وەرە حسابی بەرشەلۆنە کەن بزانن چی پارەی خەرج کردوە لە دوو سێ ساڵی ڕابردوە بە بەراورد بە مانچستەر سیتی و پاریس سان جێرمان. بزانە ئەو پارەی کە بەهەدەر ببینە چی بووە بزانە ئەو پارەی کە بەهەدەری داوە یانی بەرشەلۆنە بزانە ئەو مووچە زۆرەی کە لە بەرشەلۆنە ئەدرێ ئێوە بەس چاوتان لە نیمارە 40 وەرەگرێ یان لە مباپیە 20 وەرەگرێ. کاکە لێرە هەر هەمویان 20 و 20 20 و 25 وەرەگرن. ئێ تۆ حسابی کیلۆر ناڤاس کە 5 4 ملیۆن وەرەگرێت، تۆ حسابی مارکینیۆس کە کاپتنی بەڕازیل لە 2 ملیۆن وەرەگرێت کاکە. ئێ تۆ لە پیچیەکەت کە خراپترین یارزانی بەرشلۆنە 12 ملیۆن یۆرۆ وەرەگرێت لە ساڵەکە. یعنی تۆ تیپ ئێمە چین لۆ یاری ناکە 8 ملیۆن یۆرۆ. ئۆمتیتی یاری ناکە لەسەر کورسیە دەک 8 ملیۆن، هین کۆتینۆ 14 ملیۆن. ئێستاش نازانێت کە خەڵک نازانێت یاریزانی بەرشلۆنە بایرنە بە ئیعارە ڕۆشتووە پێکانی هەیە، هەر کەس خەبەری نازانێت چییە. یعنی ئێمە چین لۆمەی پاریس و مانچستەر سیتی ئەکەین کاکە پارە لە بەرشەلۆنەیە بە غەڵەتیش خەرج کراوە. یعنی ئێمە ئەزانین کە مۆزوعی مارکە، مۆزوعی بازرگانی زۆر زۆر گرنگە بۆ تیپەکان، بۆیە من ئەڵێم وەجه نەماوە، کەواتە کە وەجه نەما پارە نامێنێت، کە پارەش نەما خولەکە کەوێ، چونکە هەموو خولەکان بەپێی پارە ئەڕۆن بەڕێگەوە. ئێستا من پێت ئەڵێم خولی فەڕەنسا یەتە پێشەوە، لە دوو ساڵی ڕابردووە دڵنیا دەکەمەوە کە خولی فەڕەنسا هەم ئەستێری زۆر زۆر باشی بۆ چێ و هەم لە ڕووی ئیعلامیشەوە بەهێز دەبێ و هەم لە ڕووی مارکەی ئیعلامیشەوە زیاتری بۆ چێ. بەهمەن گیان. من ناڵێم لە پێچەوانەی ڕەوەست، بەڵام لەوانەیە تۆزێک لابەم بۆی کە خولی ئیسپانی ئەچێتەوە سەر ڕێچکە سەرەکیەکەی خۆی. ئیتر لە دەستبردن بۆ یاریزانێک و لە لۆگۆی تیپێک یاریزانەکە کەم کەیتەوە، من پێم وایە ئیتر ئەو هاوسەنگیە ئەبینین کە لەیانەی ڤالنسیا مێندێتا و کیلی گۆنزالیس و لوپێز و جۆن کارو هەبوون، لە بەرشەلۆنە کۆمەڵە هۆڵەندێکە هەبوون، ڕایزیگەر و ئۆلیگەر و کێو کێ. لە جوانتر میستا بوو. مێستا. بەڵێ ڕاستەکە یەکێک بوو لە یاریزانان زۆر باشەکان. من تەسەورەکەم ئیتر خولی ئیسپانی ئەو خولە ئیسپانیە ببینین کە بە یەک ڕیتم بڕوات، بە یەک ئاراستە بڕوات، نەک ئەوەی لە ڕابردووە ئەمان بینی ئاوا بوو ئەهاتە خوارەوە ئەهاتە سەرەوە. ئەکرێ ئەوەش چێژێکی زیاتر بە. بێگومان من تەسەورەکەم ئێستا ئیتر کاتی ئەوەی چێژ لە خولی ئیسپانی وەربگرین، بۆ ئەوەی کە بەرشەلۆنە دۆڕا دەست نەبین بەس بۆ میسی، کاتێک کە ڕیال مەدرید دۆڕا بەس دەست نەبین بۆ ڕۆناڵدۆ، کە لە کاتێکا دوای ڕۆشتنی کریستیانۆ ڕۆناڵدۆ ڕیال مەدرید هاتووە ئەو تیپەی دروست کردووە کە ئەبێ ڕیال مەدرید وابێ، نابێت لە یاریزانە بچووکی کەیتەوە ڕیال مەدرید، بەوەی کە هەر تیپێک چۆن کە ئەڵێن کوڕە شامیلە، بەوەی کە هەر یاریزانێ تەوزیفی یاریزانەکەی تیپی بەرام یاریزانی هاوڕێیەکە ئەگەر فەراغیە بوو، ئێستا تۆپی پێ کاکە ڕیال مەدرید 3 ساڵ یەک نازناوی خولی بردەوە، کەی فەرقی؟ بەس باشە، بەڵام ڕیال مەدرید توانیوێتی ئەو تو یاریزان ڕەوەست 3 ساڵ یەک کاکە تو یاریزانێک لە ڕۆشتووە هەموو ساڵێ 50 گۆڵی بۆ کردوویت. کاک محەممەد، کاک محەممەد یاریزانێک لە ڕۆشتووە هەموو ساڵێ 50 گۆڵی بۆ تۆمار کردوویت. بزانین با بەرشەلۆنە ببینین، بزانین ئایا ئەتوانێت چارەسەریەوەی میسی بکات کە بەو شێوەی کە ڕیال مەدرید هات زیدانی هێنا کە چەنە ژیرانە بوو، بەڵام من پێم وایە بەڵام لە کۆتا دەستکەوتەکەش بەو شێوەیە نییە کە بەڵام ڕیال مەدرید خاوەنی کەسایەتی بوو. تۆ بینی وەرزی ڕابردوو ئەوەی بەسەر ڕیال مەدریدا هات وەرزی ڕابردوو، سوورم لەسەرم قسەیە، تەحەدا ئەکەم کە من حەزم لەو وشەیە نییە سەر شاشە، بەڵام بۆ ڕیال مەدرید ئەیکەم. هەچ یانەیەک 68 69 پێکانی هەبێ لە وەرزێکە بێت منافەسەی لالیگا بکات تا دوا سات، بێ منافەسەی چامپیۆنز لیگ بکات. میلان 93 هەبوو دووەمی خولی ئیتالی بوو. 93؟ 93 ساڵی هەبوو. نانی چی ئەو قسەی تۆ بوو چی وایە؟ عەینەن شووتی پلایستەکە وایە. ئەم باسی سەردەمی زێڕین، سەردەمی ئێستا ئەکەین. باسی 93 مارادۆنا، فرانکۆ باریزی. ناگرم لە دەروی بەرنامە نا، نا، دەفەرکەم لێرە دەفەرکەم. فرانکۆ باریزی بیڵێ، فرانکۆ دەفەرکەم. باریزی 33 فاوڵ فرانکۆ باریزی 33 فاوڵی لە مارادۆنا گرت، سەری 34 حەکەم ناوبژار ئیمزاری کرد. ئێستا یان پێشەوە ئەڵێن میسی بپارێزراو بێ. باسی ڕەقەمە نابێ زۆر کاکە، فاوڵ. من مەوزوع ڕەقەم. نابێ زۆر فاوڵ لە باش. میسی بگیرێ. بۆ کاکە میسی چییە؟ وەڵا لین من هۆشمەنی برام لێمەیە، ئەیوت کاکە دەستم شکاوە ئاگاو لێم بێ، ئەم شتی وان نییە. ناوچوانیان بەش تایگەرەکە تۆ بنێ دەرکەی. ئەمە ریاضەیە، یعنی پارێزگاری یاریزان یعنی چی تۆ بەگەو لێ دەرکا بڵێ وەڵای کاکە بڕۆ گۆڵم لێک. بۆیە ئێستا ئەوەی بەسەر ریال مەدریدا هاو، ریال مەدرید لە دوای ڕۆشتنی ڕۆناڵدۆ باشتر خۆی گرتەوە و توانی کاکە گیان باسی میلانە کردەوە لە ساڵی 2004 و پێنجەوە کە میلان کەوت چەند، نە 2004 و پێنج، میلان چەند ساڵ کەوتووە؟ یانزە کەوت. چەند ساڵ کەوتووە؟ دوای یانزە کەوت. بە ڕقم پێم بڵێ چەند ساڵ کەوت؟ حەوت ساڵ نەگەشتە ڕەحمەتی خوا لێ بێت. چامپیۆنز لیگ کەوت. ڕەحمەتی خوا لێ بێت. بەڵام میلان سەیرەکەی لە سەردەمی زێڕینیشیا بەڵام خولی سەیرەکەی ئیتاڵیا ریال بوو. مەدرید ساڵی هاو پارێزگای 2004 لە ناوبانگی خۆی کردو، پارێزگای لە کەسایەتی خۆی کردو، بەڵام بەو هەمووی ساوی یەک یاری ریال مەدریدم پێ بڵێ کەمتر لە 3-4 یاریزانی تووشی پێکان نەبوو بێ و یاریزانی کاریگەریش ڕامۆسە، ڤارانە، باڵەکانە کارڤاخالە، مارسیلۆیە، کروسە، مۆدریچ، بنزیمە هەمویان تووشی پێکان بوون. بەڵام باوەرە یاریەک دوو یاریزانی بەرشەلۆنە تووشی پێکان بوونە، بەرشەلۆنەمان بینی چی لە بەسەر. بۆیە من ئەڵێم هاندەرانی بەرشەلۆنە ئاوات بخوازن و شتێکی باشە بێ ئەگەر ریال مەدرید چۆن پارێزگاری لە ناوبانگ و کەسایەتی خۆی کرد لە غیابی ڕۆناڵدۆ، میسیش بەرشەلۆنەش ئاوات پارێزگاری لە ناوبانگی خۆی بکات بەبێ میسی تیپێک دروست کات کە شایستە بێ بەناوی ئەم بەرشەلۆنە، بەڵام بە یەک باسە مەرج، بە ئەم مەرجە بڵێم ئەگەر بەرشەلۆنە هەل بە کومان بات بهێڵێتەوە، من پێم وایە بەرشەلۆنە ئەتوانێت زاڵ بێ بەسەر قەیرانی نەبوونی میسیە بە ئاسانیش. من لەم بەرنامەیە وەصفی ئەمەی کرد، مەجالی فەراغی چی نێش. چمە سەر. ئەزای هجومەکەی دەسەر میسی حەلی خۆیەکە بەرشەلۆنە حەلی خۆیەکە دیفاع لە من. حەقی تەلەفۆنەکەی دوێنێ لێتەکەم. وەڵا من هیچ حەقم لێ ناگرێت. وەڵای من هەرەوە ناڵێم میسی بەبێ بەرشەلۆنە هەر میسیە بێ بەس بزانین بەرشەلۆنە بەبێ میسی بەرشەلۆنە بێ. ڕاستە ئەو قسەیە ڕاستە. سیزار مینۆتی دوێنێ عەینە ئەبێت چاوەڕێکەین. بزانین عەینە ئەوان چاوە یانی ئەوەی کۆنگرە ڕۆژنامەنووسەکەش میسی باسی شتێکی زۆر جوانی کرد کە وتی هەموو ئەستێرەکان کۆبوونەتەوە بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ میسی وتی من ئێستا لە پاریسم بەڵام. بەڵام گەورەترین بەڵام گەورەترین کێشەی میسی گەورەترین کێشەی میسی هاند نەیارەکانی نین ماتۆی کوڕێتی دوێنێ بلوزی مارسیلی لەبەر کردو. دروست کرا دروست کراوە بەڵێ. باش بەهمەن بۆندسلیگای ئەمساڵ و مانەوەی هالاند کە تا ڕادەیەک چاوێکی زۆری لەسەر بوو کە یانەکان پەلکێشی بکەن ڕێ هەر چەرچەندە ئێستەش مێرکاتۆ دانەخراوە بەڵام. کاک محەممەد یەک مەجالی بچووک ئەگەر هالاند بڕۆشتایە لە خولی ئەڵمانی ئەها ئەڵێم مارکەی کە من ئەڵێم مارکەی ئیعلامی زۆر زۆر زەرەریە لە خول ئەڵمانی وایانە ڕاست ئێستا کە ماوە تۆ یعنی وەچێکی ئیعلامی هەیە لە وەکو خاڵێکی بەهێز باسەکە ڕەحمەت لێ من باسی ئەو مارکەیەکەم ئەو مارکەیە لە ئێستا لە خولی ئیسپانیا نیە ئەوە بۆی مەبەستەکەم بگەێن باش تاو دەست خۆش بێ بەس بنزیمە مارکەی ڕۆز نانە وایە بەڕاستی بنزیمە مارکەیە بەڕاستی بنزیمە مارکەیە لای من وایە. کاکە بنزیمە بوو بە پیر کاکە. بەڵام بەڵام ببینە وەرزی ڕابردوو بەچێ لە شش ساڵ لەگەڵ فەرەنسای ڕاهێنانی نەکەی بی لە یۆرۆیە ئەباشترین ئاست پێشکەشکەی. بەرسەر بۆندسلیگا. باش. بایرن میونخ و وەرزی دۆرتمۆند و بارودۆخەکە چۆن؟ خولێک مارکەکەی بنزیمە بێ. نانا بەڵام ینی تۆری کە هیچ خولیتیانیم پێم وایە بنزیمە توانای ئەو هەیە ینی شش ساڵ لەگەڵ تیپێکە ڕاهێنانی نەکەی بی لە یۆرۆیا بی بە ئەستێرەی تیپ یەکەمی هەڵبژاردەکە بێت چی بێت ینی چەنە بێت بەڵام تۆ لە کاتێکم بابی گەنجە دەرکرێی ئیتر ئەوە دۆخە ئەرجەنتین 2002 بەبوو هەموو ئەستێرەیەوە لە قۆناغ کۆمەڵەکان دەرکرا ئیتالیا لە کوێ سەر نەکەو بکاسی عالەم بەو هەموو یاریزانان بۆندسلیگا خولی ئەڵمانی لاسەنگییەک، ناهاوسەنگییەکی زۆر لە خولی ئەڵمانیا هەیە. بەداخەوە بایرن میونشن هەمیشە وا ئەکا خۆی بەهێز ئەکا لەسەر لە چواردەوری ڕەفیقەکانی خۆی، لە کاتێکا ناچێ یاریزان لە دەرەوە بێنێت بۆی هەم خۆی بەهێز کا بوار بە هاوڕێ بە تیپەکانی هاوڕێشی بە بۆی ململانێ بکەن. یانی سەیرکە چەند ساڵە، نۆ ساڵە یان هەشت ساڵە بایرن میونشن لەسەر یەک هەر هەمووی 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 بەخوا هەر بایەرە. ناو بە ناو دۆرتمۆندێک ئاها زینە جامێکی لێ سەنێ یان شتێ بۆیە یانی لە خولی ئەڵمانی وای کردووە لاسەنگیکی زۆر هەیە ئێستا لایپزیگ زینوو بۆ تۆ بەڵام ڕکابەری ڕاستەقینە نییە شتوتگارت و بایەر لیڤەرکوزن جارێکە شتوتگار هەر ئەو ناوەی نەماوە بایەر لیڤەرکوزن و میونشنگلادباخ و ڕکابەری ڕاستەقینە نین یعنی کە ئەڵین ڕکابەری ڕاستەقینە بۆیە کە تۆ ئەبێت ئەو توانا و لیاقە و حەوسەڵە و تاقەت و توانای جەستەیی و تەکنیک و تەکتیک و لایەنی نەفسی و لایەنی فسیۆلۆجی بۆ 38 هەفتە بۆ 34 هەفتەی بۆندسلیگا سەرف کەی نەک ئەوەی تۆ بێی زۆربەی ساڵەکانی کە ئەم ساڵانی ڕابردوو بروسیا دۆرتمۆند بە هەشت خاڵ بە نۆ خاڵ بە حەوت خاڵ لە پێش بایرن میونشنەوە بوو. سەیرەکەی بەڵام لە کۆتایە چونکە بایرن میونشن ئەزانێت چۆن مامەڵە لەگەڵ دۆخەکانە بکات سێک بایرن میونشن نیەتەوە بۆیە بەڕاستی من پێم وایە بەهێزبوونی خولی ئەڵمانی پەیوەستە بەهێنانی توانا لە دەرەوە بۆ ناوەوە چونکە لەبەرەوەی لە ناوە ئەم گۆڕانکاریان سەیرکەی ماتس هومێلز و گۆتزە و کێ و کێ هێنا لە لای خۆی expire کردن جوان جوان ئەیچۆڕانەوە ئەنجا ئەیانەوە بە دۆرتمۆند ئێ لەوێ نەیەتوانی بەو شێوەیە یاری کاتەوە بۆیە بەڕاستی خولی ئەڵمانی پێویستی بە update ێکی زۆر زۆر باشە بۆی دواجار بێن لە ئەوروپا یعنی هێزی خۆیان پیشان بن یعنی سەیرەکەی بایرن میونشنە تەنها بایرن میونشنە یەت ڕکابەری ڕاستەقینە و لە چامپیۆنزلیگ بکە بەڵام سەیرەکەی دۆرتمۆند ئەو هێزە زۆری نیە لایپزیگ بە هەمان شێوە. ڕەوەست لە کۆتا شتە خولەکێ ماوە خۆ لەسەر بۆندسلیگا قسە بکە بەس با ئەو هەواڵە بە بەهمەن بڵێم کێ ئەڵێ خولی فەرەنسی لاوازە لۆرێنت جێم یەکەم گۆڵێکی لە مۆناکۆ کردووە. ئەو لۆرێنت دیفاعەکەیان ئەو دیفاعە ڕەشیقە جوانە دوێنێ شەو یەک سەعات گەڕاوم بۆی ناوی یاریزانەکانی تروا و مۆنپیلیۆ و لانس و مار لەبەرکەم نانسی و ئەم نادیانە. لۆرێنتیش دانیشتووە یانەی لۆرێنت کە ئێستا کە کەس یانی ناوەکان ئا بەو شێوەن بەڵام ئیتر ئەو گۆڵێکی لە مۆناکۆ کردووە شەوت یەکەم ڕۆز گیان کۆتا چەند لەسەر بۆندسلیگا. ئەزانی خولی ئەڵمانیا کێشەکە ئێستا بە هەمان ڕێبازێکی بەڵام کێشەکە ئەوەیە تۆ ئیدارەی یانەی بایرن میونخ عاقڵانە ئیشەکە بە جۆرێک کە ئەوانی تر تێکۆن یانی تۆ یەی لە دۆرتمۆند یاریزانە کڕی گۆتزا کڕی یان ماتس هۆمڵز کڕی دۆرتمۆند تۆ مەیەرێ یعنی تۆ خۆت ئەچی یارزانێکی باشی خۆ دەفرۆشی ئەی بە بایرن میونخن خۆ بێ خۆ لاوازەکەی بایرن میونشن بێ خۆتەکەی تۆ گوناحی بایرن چیە و پارەی یاویتە تۆ بڵێ نایەم وانە مەوزوعەکەوەیە گوناحی بایرن تیا نیە ئەمە تەکتیکی بایرن میونشنە ئەڵێ ئێمە هیچ شتێک نەکەین شێری ناو خۆمانە بین تۆ زۆر بەهێزی باشترین یارزانی تۆ بم ئێ تۆ مەمەرێ یعنی ئەمە شتێکی زۆر زۆر بەسیتە. 60 ملیۆن ماوە بە گۆ بە ماریۆ گۆتزە هەر لی سەن و خسێسە کورسی یەدەگ ئێ دە ماریۆ گۆتزەی مەیەرێ یعنی دە گوناحی وی تیا نیە بۆ ماریۆ ڕیۆز نەڕۆشت یعنی ئەمە شتێکە نادیەکانی ئەڵمانیا کەوتونەتە نای بەس تەسەورێکم وایە ئەمساڵ خولی ئەڵمانیا بۆ بایرن میونشن نەبێ. زۆر باش سپاسی ئامادەبوونی بەهمەن غەریب ڕەوەز ئەحمەد دەکەم کە لە بەرنامەی ئەمڕۆ لەگەڵمان ئامادە بوون. دوای بەرنامەکە لەسەر تەوەرەکەش بینەرانی ئەزیز ئەمە تەوەرەکانی ئەمشەو هیوادارم وەڵامی پرسیارەکانتان وەربگرێتەوە تەواوی ئەو پرسیارانەی کە هەتان بۆ دەربارەی ڕۆشتنی مێسی و ئەگەرەکان و و قسەوکردن لەبارەیەوە هەروە دەستپێکی خولەکانی ئەوروپاش کە بێگومان بە درێژای بەرنامەکە ئێمە بە قسەی تەواومان دەبێت لەسەری سپاسی هاوکارانم ئەکەم تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ. ئەتوێ خوا دەست لەسرۆتی. خۆشەویستان.